من وەک ئافرەتێک زۆر حەزم لە سەوزایی و لە سروشتە بە تایبەت چوونە دەرەوە بۆ ناو تەبیع سروشتی بڵی کوردستان تەبیعەت کە بەدەر لە دەستی مرۆڤ و زائیدەن لە ماڵیشا سەوزایی و ئینجانە و گوڵ و ئیتر لە هەموو بوارەکانا بە تایبەت لە ناو ماڵا حەزم لێیەتی زۆر. لە ڕووی تەندروستییەوە سەوزایی پێویستییەکی سەرەکی ئەمڕۆیە بۆ هەموو سەردەمەکان، بەڵام لە ئەمڕۆیا کە کۆمەڵێ نەخۆشی زۆر هەیە و شارەکانمان قەرەباڵخ بووە، کۆمەڵێ معامیل و کۆمەڵێ وەسائیل هەیە کە ژینگە پیسەکا، کە هەوا پیسەکا، سەوزایی زۆر زۆر گرنگە کە لە هەموو ماڵێک و لە هەموو گەڕەک و لە هەموو کۆڵانێکا هەبێت، بە تایبەت لە ناو ماڵەکانا پێویستە ئافرەت زۆر ئیهتیمام بە سەوزایی با ئەرکێکی کەمی هەیە یەعنی قورس نییە هەموو کەسێک ئەتوانێ بیکا و تێچوویەکی کەمیشی ئەوێت تەنها ئەوەنەیە کە حەزێکت هەبێ بۆی کە تێ بگەی لەوەی کە ئەم سەوزاییە ئەم ئینجانە ئەم گوڵە چەنێ سوودی هەیە بۆ تۆ ئەو کاتە خۆت زۆر ئاسان ئەبێ لەلات بەخێوکردن و پەروەردەکردنی. لە ڕووی دەروونیەوە من وەکو خۆم خۆم باس کەم کە ئەوەی کە من ئەیزانم خۆزگە هەموو کەسێک هەستی بەوە بکردایە کە چ دەروون ئارامیەکت پێ ئەبەخشێ سەوزایی و گوڵ و ئینجانە من کۆمەڵێ ئینجانەم هەیە لە ماڵەوە وەکو مناڵ پەروەردەیان ئەکەم یەعنی کە لەگەڵیانا دائەنیشم تەواو مورتاح ئەبم بڕۆکە بەیانیان هەڵەسم قسەیان لەگەڵا ئەکەم یەعنی زۆر زۆر خۆشە حاڵەتی نەفسی ئینسان زۆر باشەکات. لە ڕووی ژینگەییەوە هەم ئینجانە تۆ لە ماڵەکەی خۆتا دەست پێ بکە ئێمە وەکو وتمان کۆمەڵگەکەمان بەرەو پیسبوون ئەڕوا، ژینگەکەمان بەرەو پیسبوون ئەڕوا، هەوامان پاک نەماوە لەبەر ئەوەی قەرەباڵخیمان زۆرە، معاملمان زۆرە، لەبەر ئەوە ئێمە نابێ هەر چاوەڕێ کەین حکومەت وڵاتمان بۆ سەوز کا، وا باشترە خۆمان لە ماڵەکانی خۆمانا دەست پێ بکەین، لە کۆڵانەکانی خۆمانەوە دەست پێ بکەین. بەخێوکردنی گوڵ و سەوزایی لە ماڵا، زۆر کەس ئەڵێ کاتم نییە بەخێوی کەم، بەڵام بڕوا بکەن کاتێکی زۆری ناوێ، من خۆم یەکێکم لەوانە کە زۆر مەشغوڵم لە ژیانا ئەرکم زۆر لەسەرە بەڵام لە هەمان کاتا کۆمەڵێ ئینجانە و گوڵ و سەوزایی زۆریشم هەیە لە ماڵا فریاش ئەکەوم کاتیشیان پێ ئەبەخشم یەعنی بۆ بە بەشێکی سەرەکی لە ژیانم ئەویش وەکو ئیشەکانی تری ڕۆژانەم کاتم بۆ داناوە کاتی زۆر ناوێ یەعنی ڕۆژی چارەگێ 20 دەقە بەسە بۆ ئەوەی لەناو گوڵەکانتا بی کاتیان پێ بەی یەعنی ڕاستە ئیهتیمامیان ئەوێ بەخێوکردنیان ئەوێ نابێ ئیهمالی کەیت. بەڵام ئەوەش نیە بڵێی کاتێکی زۆرێ لێ بگرێ و بڵێی ناتوانم دوو ئینجانە بەخێو کەم لە ماڵا. هەموو شتێک یعنی ئەبێ گرنگی خۆی پێ بێ یعنی حەقی خۆی بیتێ یا شتە گوڵەکە ئینجانەکە مەهێنەرە ماڵەوە کە هێنات ئەبێ ئیهمالی نەکەیت و ئەبێ گرنگی پێ بێ ئەبێ خۆراکی بیتێ ئەبێ ژینگەیەکی جوانی بۆ بڕەخسێنی گوڵەکان بە پێی شێوازی خۆیان ژینگەی تایبەتی خۆیان ئەوێ بۆ نمونە هەنێک گوڵ هەیە ڕووناکی ئەوێ هەنێکمان هەیە خۆراکی پێویستە هەنێک گوڵیشمان هەیە هیچی ناوێت لە شوێنێکا دایبنێ بەس ئاوی بە و کەمێ ڕووناکی هەبێ ئیتر هەر ئینجانەیە و هەر گوڵە و بە پێی شێوازی خۆی پەروەردە ئەکرێ و بەخێو ئەکرێ ئەبێ زانیاری و هەبێ لەسەری هەمویان یەک شێواز نین. سوپاس بۆ خوا ئێستا ئەوەی کە من ئەیبینم لە دەوروبەرەکەم لە هاوڕێکانم لەو کەسانەی کە من بڵێی ئاگادارم لێیان ئێستا سوپاس بۆ خوای گەورە ئیهتیمامێکی زۆری پێدراوە زۆر کەس ئیهتیمام بە گوڵەیە زۆربەی ماڵەکان ئەچی بەڵام بەداخەوە لێرەیە کە ئەڵێم بەداخەوە زۆربەی ماڵەکان کە ئەچی سەیرەکەی کۆمەڵێ ئینجانەیان داناوە هەمووی سناعیە یعنی هیچی زینوو نییە هەمووی بەس دیکۆرە دیکۆرێکیشی لە دوورەوە جوانە بڕوا بکە کە لێی نزیکە بیتەوە جوان نییە ئەویش جوان نییە وەکو سروشتیەکە نییە. ئێستا من شتێک ئەڵێم زیاتر بەهۆی ئەم هەموو عیمارە و شوقەیەوە کە هەیە هەستەکەم لە هەنێ گەڕەکە لە هەنێ شوێنە سەوزایی کەم بۆتەوە بەڵام لە گەڕەکەکانە کە گەڕەکە کۆنەکان بە تایبەت سەوزایی هەر ماوە لە زۆربەی گەڕەکەکانیشا سوپاس بۆ خوا ئێستا شارەوانی باشە یعنی من دەستخۆشیان لێ ئەەکەم لە شارەوانی زۆربەی گەڕەکەکان کە لە زۆربەی گەڕەک و کۆڵانەکانە باخچە هەیە گەر بچووکیش بێ بەڵام باخچەی جوان هەیە سەوزاییمان زۆرترە من خۆشحاڵم کە ئەبینم سەوزایی بەرەو زیاتر ئەڕوا لە ناو شاری سلێمانیە من سلێمانی باسەکەم. ئێمە وەکو خۆمان عایلەی خۆمان دایکم زۆر زۆر حەزی لە سەوزایە ئێستا ئەم باخ و ئەم سەوزایە هی دایکمە زۆر حەزی لێیە ولو تەمەنی زۆر زۆر نییە بەڵام دایکم هەر نەخۆش بووە بەڵام ژیان و گیانێکی بەمەیە بڕوا بکەن کە بەهاریە دایکم تەندروستی بەرەو باشتر ئەڕوا چکە بەردەوام لەناو ئەم باخچەیە خزمەتی ئەکا ئاوی ئەیا. ئیتر بۆ حاڵەتی نەفسی و دەروونی زۆر زۆر باشە هیوادارم هەموو ماڵێک بتوانێ هەموو کەسێ بتوانێ ئەگەر زۆریش نەبێ بەپێی ئەو ژینگەیەی خۆی بەپێی ماڵەکەی خۆی بەپێی مەساحی ماڵەکەی خۆی بتوانێ گەر چەند ئینجانەیەکیش بێ لە ماڵەکەیا پەروەردەی کا وە هەموو ماڵێکیش ئەتوانێ لەبەر دەرگاکەی خۆی ئەگەر دارێکیش بێ بیڕوێنێت کۆڵانەکە سەوز ئەبێ کە کۆڵانەکە سەوز بوو تۆ ئاو و هەواکە و پاکە بێتەوە ژینگەکە و پاکە بێتەوە لە کۆمەڵێ نەخۆشی دوورەکەویتەوە کە بەداخەوە ئەمڕۆ نەخۆشیمان زۆر زۆرە کە زۆربەی زۆریشی هی ژینگەیە پیسی ژینگەیە و ئاو و هەوای پیسە کە ئەم هەموو نەخۆشیە بڵاوە. سیستمی سەرمایەداری بەداخەوە کە ئەبوایە چۆن ئەڵێی کە ئەم هەم سەرمایەداریە بەرەو پێشچوون ئەڕوا ژینگەی بۆ باش کردینە بەداخەوە ژینگەی بۆ پیس کردوین کۆمەڵێ شتی پلاستیکمان زۆر زۆر بۆ موادی سەفەری کە بەکار ئەهێنرێ بەداخەوە لەلایەن زۆر کەسەوە وزائیدەن کۆمەڵێ ئینجانە و کۆمەڵێ شتی سناعی هەیە کە خەڵک لە ماڵەکانە دایەنێ ئەمە من جێگەی نیگەرانیە کە ئەبینم لە ماڵێکا ئینجانەیەکی داناوە وەکو ئەوەی مردوویەکێ دانابێت تۆ مردوویەک و زینوویەک چەنێ فەرقی هەیە تۆ ئینجانەیە دابنێ هەم زینووە هەم خۆت مورتاحی کە سەیری ئەکەی بڕوا بکە من ئینجانەم هەیە قسەی لەگەڵا ئەکەم گوڵەکانم دائەنیشم لە ناوێنە زۆر مورتاحم وا ئەزانم دوو سێ کەس لە دەورمە کە لەگەڵیانا دائەنیشم. ئەمە لە ڕێگەی سۆسیال میدیاوە ئەبێ، سوپاس بۆ خوا کۆمەڵە page مان هەیە زۆر باشە، کۆمەڵە کەناڵمان هەیە، بەڵام ئەبێ زیاتر گرنگی پێبەن، ئەو کەسانە بێننە سەر stage کە شارەزان لە بواری گوڵ و سەوزایی و بەخێوکردنی دار و درەختە، بۆ ئەوەی خەڵک وشیار بێتەوە و ئەو بەرنامانە زیاتر و زیاتر بکرێ کە ئەتوانی لە ماڵەکەی خۆتا گەر ئینجانەیەکیش بێت تۆ دەست پێ بکە یعنی نابێ بڵێی وڵاتەکەم سەیری شارەکە وکەی بڵێی شارەکەم هیچ سەوز نییە تۆ لە ماڵەکەی خۆتا دەست پێ بکە ئەمڕۆ بیڕوێنە ساڵێکی تر گەورە ئەبێ ئەمڕۆ نەمامێکی بچووک بکە دوای دوو ساڵی تر گەورە ئەبێ و ئۆکسجینێکی پاکت ئەیاتێ. ئەوە ئەکەوێتە بواری سیاسەتەوە تەقریبەن ئەوە ئیشی حکومەتە کە بەرگری بکا لە وڵات بەڵام ئێمەش وەکو خۆمان وەکو تاک وەکو هاوڵاتی بۆ نمونە من من شاخەوانم کە ئەچمە دەرەوە یەکەم کۆبوونەوەی کە بەیانیان ئەیکەم بە ئەندامەکانم کە ئەچین بۆ ناو سروشت یەکەم شتمان ژینگە پیس مەکە کاغەزی چوکلێتێک پێتە هەڵیگرەوە بیکەرەوە ناو جانتاکەوە لەبەرەوەی زەرەر ئەیا بە ژینگە لەوانەیە لە شوێنێکا دای بنێیت دوای چەندین ساڵ ئەو شوێنە ئەو گژوگیایی لێ نەڕوێتەوە چکە و مەوادی کیمیایە تێکەڵی ئەبێ وزائیدەن لەم وەرزەیە بەرەو بەدواوە ئەبێ زۆر زۆر ئاگاداری ئاگرکردنەوە بین ئەبێ ئەو برایانەمان کە جگەرە ئەکێشن تەنانەت لە سیارەکانیشەوە ئاخزی جگەرەکانیان هەڵنەیەنە دەرەوە بیکوژێنەوە ئینجا فڕێی بەن ئەمە هەمووی زەرەرە بەداخەوە لەم چەند ساڵەی ڕابردووە کە بینیمان چەندین شوێنمان سووتا هەتا ئێستەش بە تەواوەتی نەهاتۆتەوە سەر خۆی کۆمەڵێ درەختمان هەیە خۆڕسکە چەند ساڵە هەیە یعنی مەنزەرەیەکی جوانی یاوە ئۆکسجینێکی زۆری پیاوین بەهۆی ئیهمالی ئێمەوە یەک ئاگرێک ئەچی بۆ سەیران ئەکرێتەوە کۆمەڵێ درەخت ئەڕوا کە ی سەدان ساڵ پێش ئێستەیە و لەناو ئەچێ ئەمانە نابێ ئێمە بڵێین هەر حکومەت ئەبێ خۆمان تاکی کورد وشیار کەینەوە لە مناڵەکانمانەوە دەست پێ بکەین کە ژینگەیان خۆش بوێ کە سەوزاییان خۆش بوێ کە ئەوە هەناسەی تۆیە یعنی تۆ کە من و تۆ لێرین ئەم هەناسەی هەڵی ئەمژین کە پاک بێت و پیس بێت هی ژینگەکە هی چواردەورەکەواتە تۆ خۆ ژینگەیەک بڕەخسێنە بۆ خۆ.